کاتی یاسای خویا کۆبینێتەوە لێرە بۆ دەستپێکردنی هەڵمەتی هەڵبژاردن و ئەوە هیوادارم هەموو گۆڕان خوازان و بە ئیرادەیەکی بەهێزەوە بانگەشەی هەڵبژاردن دەست پێ بکەن و داوا لە هاوڵاتیانی سنووری ئەم قەزایە و سنووری هەموو کوردستانەکەم کە بە گەرم و گوڕی بەشداری لە هەڵبژاردنەکانی سی ئەیلولا بکەن بۆ ئەوەی ئینشاءەڵا گۆڕانکاریەکی ڕیشەی گۆڕانکاریەکە کاریگەری لەسەر باشکردنی دۆخ و گوزەران و ژیانی هاوڵاتیان هەبێت بێتەکایەوە بزنەوەی گۆڕان لە ڕابدوە لە پێناو مافەکانی خەڵکیە تێکوشاوە و هەوڵی یاوە خەباتی کردووە پرۆژە پاکێجی بوو لە پارلەمان لە حکوومەت لەوەرەوە داواکاری لە هەموو لایەک لە خەڵکی کوردستان پشتیوانی مامکەن بە گرووتینی جارانەوە ئێمە لەسەر وەعدو بەڵەنەکانی خۆمان ماوین بە هەموو شەوەیەک هەموو هەوڵ و توانایەکەین بۆ جێبەجێکردنی خواست و داواکاریەکانی خەڵکی.